دووری دەخەیەوە لەو شتانەی کە مەترسی باش. ڕوودانی. سپاس. ڕای من سەرەتا لێکۆڵینەوە پێش لە چۆنێتی لە هۆکاری ڕوودانی ئەو ئەوەی کە سەرە کێشەی بە دیوە یان ئەو هەڵسوکەوتەی کە ئەیکات، دوای ئەوە وەکو ئەوان باسیان کرد بە کۆنتڕۆڵکردنی بە جۆرێک کە تەواوی جەستەت بەر جەستەی کەوێت و هەستت پێ بکات. یەک شتێکش هەبوو پێشتر ئەگەر زانبێت و تێبینی لەسەر ئەو مناڵە بێ حەزی لە چییە، ئەو شتەی بۆ بێنە کە حەزی لێیەتی لەو ئەو سەرا بە دیوارە ئەو دار و بەردەی. کە نەتبردەش ئەو شوێنەی کە ڕاهێنانی تاکیەکەی پێ ئەکەی، یان ئەیبەیتە شوێنێک بە تەنها خۆی دوورەکەیتەوە لەو مناڵانە، ئەو شتەی بۆ هێنی کە زیاتر حەزی لێیەتی. سپاس بۆ فەرموو. ئەوەش چاک، بەس باشترین شت ئەوەش باشترین شت خۆی ڕاست دەکەی، ئەو گرتنانە زۆر مهمەکەی، بەڵام گرتنی کە بۆ ئەوانە زۆر زەڕوورە. فلیپەکەم لەلا بوو بەس لێی ناهێم. مناڵەکە چی لێ ئەکەی؟ ئەمە پاڵی ئەکەی. ئەی بۆ نەزانی؟ ئەی بۆ نەزانی؟ ئەترسێ؟ ئەی دەکەی بۆ چاوەڕێی ئەو مەکە. نا لەسەر پشت. ئافەرین. سەیری کە. جۆن حەز کەم بزانین چی؟ ئێمە کردومانە زۆر مناڵیشمان هەیە، طبعا پێت ناگیرێ بە دانیشتان هەر دەرەقەتی نایەی. بۆیە وتم دا بە پێوە زۆر غەڵەتە، چونکە تۆ بۆ دین ناکەی ئەو لەقە ئاوێ و پێوە نا، بە دانیشتنەوە. سەیرکە. هەنێ باوەش بە دانیشتنەوە کە ئاوا لە پشتەوە باوەشێکی بە دانیشتنەوە، بەس حاڵەتێکە مەسەڵەن ئەوەی کە پێت کۆنترۆڵەکرێ بە دانیشتانەوە ئاسانە بە دانیشتانەوە بیگری تا بەڵام بەس بەڵام ئەوەی باشترین کۆنترۆڵ ناکرێ باشترین بە پاڵی بخەی. بەڵام باشترین شت کە ئەیکەن، باشترین شت کە ئەیکەن لەو ژوورەی کە ئیشەکەی پێ ئەکەی سەرینێکی بچکۆلەت هەبێت. ئەمە بۆچی؟ بۆ ژێر سەری. دانێکی درێژت هەبێت بۆچی؟ بۆ پشتی. ئەنجا مناڵەکە وا لێ بکە پاڵی خەی بە پشت، سەری لەسەر شتەکە بێت، تۆش بەم عەمەلیەتە دەست پێکەی تا چەند؟ تا ئەوەی کابینی تر ئەو سەریا بە دۆشەکەکە پیاچێت. بەس تۆ چیەکەی؟ محاولە ئەکەی بە قوەت، بە قوەت ئەگەر ببێت کەسی دووەمتان قاچیشی وا عەینشت بکات باشتر، ئەگەر نەبوو مشکلە خۆت نزیکەی ناڵم کاتەکان ناتوانن دەست، بەس محاولە کەن کە لەسەری بۆستی تا سێرەکەی وردە وردەی نەبێت کە زانی ئارەقەکە کە هێواش بووەوە دەست بەرە بەسین مەکە هەڵمەسە، چونکە وەکو حاڵەتی هەڵمەسە یەکسەر جارێکە کانسی بەرێ بزانە چیەکە، ئەگەر دەستی پێ کردەوە سێ بیگرەوە جارێکە لەسەری سێم جارە ئیتر بێتەوە. بەس هەر ئەنویش یەکێک بیەوێ لەسەر ئەش هەر جەم لێ نەبوو. بەلێیان دەبێت. ئەبێ لێیان دەبێت یەزانی. جا ئەمانەمان هەمووی باس کرد، شتی کەمەوە بە عەمەلیی کەین ڕۆژان کە، بەڵام ئەجا یە چیەکە؟ حاڵەتەکە هەیە، حاڵەتەکەت هەیە، ڕەفتارەکەی کردووە، کاردانەوەشی بووە، یەی تۆ وەکو ئەو کەسێک کە لەو ژوورە ئیشەکەی، هەنگاوی یەکەم دەستنیشانکردنی ڕەفتارە ناشیاوەکەوە دەدەوێت بیگۆڕی. ئەم مناڵە وەکو وتمان کە بینیمان مناڵەکە لە بەردەم تەلەفیزیۆنەکە 24 ساعتە وەستاوە، ئەمە حاڵەتەکەیە. ئەمانەی چی لێ بکەین؟ بیگۆڕین بە حاڵەتێکیکە کە باشتر بێت، کە شیاو بێ بۆ مناڵەکەش و بۆ ئێمەیش، ئەو کە بینیمانی تەلەفیزیۆنەکە. دووەم هەنگاو دانانی لە لیستەکەدا. ئیستا لیستەکەیش تەوزیعی یەکەم ئەتانەمێ کاک دانیار کۆپی کردووە بۆمان، ئەتان کەم بە گروپەوە. هەر گروپەی چەند کەسن ئێستا دانیشتون؟ سیە بن والحەزە چوار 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 چوارتان کەم بە گروپەوە دانیشن، هەر چوارتان بە یەکەوانێ قسە بکەن، حاڵەتێک دروستکەن بۆ خۆتان، حاڵەتێک دروستکەن و دایبنێن چۆنی خەنە لیستەکەوانێ. سێهەمیان بیرکردنەوە لەو ڕەفتارە باشە جێی ڕەفتارە ناشیاوەکان پێ بڕەکەیتەوە. ئەنجا جێگیرکردنی ڕەفتارە باشەکە دای ئەنی مەبەستەکەت کە ئیتر من ئەمەوێ ئەم مناڵە ڕۆژی 2 سەعات سەیر تەلەڤیزیۆن بکا، ئەم مناڵە لە جیاتی هەموو ڕۆژێ نوقڵێکی بەمێ بە هەفتەیەک نوقڵێکی بەمێ، یعنی ئەمە. ئەمە شتە باشەکانە کە ئەیکەین. هەنگاوی چوارەم، جێگیرکردنی ڕەفتارە باشەکە، ئەوە لە لیستەکە دانی. هەنگاوی پێنجەم، دانانی پرۆگرامی گۆڕانکاریەکە و جێبەجێکردن. جا دانیشی پرۆگرامی بدان چۆن پرۆگرامەکە چۆن دانی؟ لەوانەیە بڵێ مامۆستا فلان کەس وەرە با بەیەکەوە پرۆگرامی بۆ دانێ، ئەم مناڵەکە هاتە ژوورەوە ئێمە واکەین ئەماکەین ئەوەکەین، یەک پرۆگرامی جوانی بۆ دانێ، ئینجا وردە وردە یەکەم هەنگاو دووەم هەنگاو دەست پێکەن کە ئیش کەن. ئاخر شتیان پێداچوونەوە. سەیرەکەی تۆ ئەم هەموو شتەو کردووە، ئەم هەموو هەنگاوونە جێبەجێشتان کرد بەیەکەوە، کەچی سەیرتان کرد سەری نەگرت. ئەو شتێک کە ویستان سەری نەگرت. لەبەرو جارێکا بێت چی بکەنەوە؟ جارێکە چیە؟ بیا بچینەوە. جارێکە بچینەوە بە بەو شتانە بزانین لە کوێ لە کوێ خەلەلەکەی تیا لە کوێ نەمانتوانی شتەکە بە باشی بکەین. ئەگەڕێینەوە سەری، جارێکە پرۆگرامیشکەی بۆ دانێن و دزەکەینەوە بە جێبەجێکردن. ئەو هینەتان نییە، ئەمەش پرۆگرامەکەیە. سەیرکە ڕەفتار ئەمە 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 بە فعلی کوڕێکم لەلا بوو ئەیکرد. بەیانیان هاتە ژوورەوە، با بۆتان باس کەم. بەیانیان هاتە ژوورەوە ئایپادێکی پێ بوو، دایانە ئیتر نە بەیانی باشی لە کەسەکانی کار کرد نە شتێک، یەکسەر حەزی لە چی و چی بوو؟ حەزی لە شەمەنەفەر بوو، حەزی لە شەمەنەفەر بوو. هەرچی ناوی هەرچی ناوی شەمەنەفەر لە هەموو عالەمە کەی دروست بووە، کێ دروستی کردووە، پارچەکانی، یەعنی عەبقەریەک بوو لەوەیان تەسەور ناکرد. یەعنی مێژووی شەمەنەفەر کەی دەستی کراوە، لە دەستی کێ و لە فڵان شار چ شەمەنەفەرێک، هەمووی ئەزانی. بەڵام لە کوێ لە لاپتۆپ لە ئایپادەکەی کە ئەیهێنا لەگەڵ خۆیا دایە فڵان ڕۆژ ئەمە بوو ئەوە بوو ئەوە بوو ئەوە بوو، کاتێک دەزانی بەم ئوسلوبەی بەم ئوسلوبەی لای ئەو چی بوو فرمای ئەو ڕەفتارە لای ئەوە زانی بەم ئوسلوبەی کە ئەیکات قسەکردن لەسەری و لێی دەیوانە چییە بۆ پەیوەندی کردنە لەگەڵ ئەوانە لە عەینەن کاتا خۆی چێژ وەرگرێت بەڵام خۆی لای خۆی ئەگەر بەم ئوسلوبەکەوە کەوتە قسە بەم شێوەیە پەیوەندی کردنە لەگەڵ ئەو کەسانەیە. سێهەم هەست ئا ئەنجا ئەم کوڕە پرسیارم لە دایکی کرد پرسیارم لە دایکی کرد ئەیوب شەو نییە تا بەیانی دانەنیشێ ئەمە ئیشێتی بە دوای مەعلوماتا گەڕێ و بە دوای نازانم چیا گەڕێ هەتا ئیزاعەیەکی بۆ خۆی دانابوو ئیزاعەیەکی ڕادیۆ بە ناوی خۆیەوانێ بەس مەعلوماتی شەمەنەفەری بڵاو کردەوە. دین و ئیمانی دین و ئیمانی مەسەلەی شەمەنەفەر بوو. ئێمەش هاتین ئینجا ئەمە چی بوو ئەم کوڕە تەبعەن کارەکەی لەسەر خۆی هیلاکە خەوی نییە بێزارە ئەکاڵم بێزارەوە نیە بێزار لە شتەکەی بێزارە لەوەی کە ناتوانێت بچێتە شوێنیش کە ئیلا هەر ئەمە ئەم ئیشە دووبارەکردنەوەی دووبارەکردنەوەی لیانی و تەواو لای ئەو ئەمە هەموو شتەکەی و هی وەسیلەیەکە بۆی کە پەیوەندی لەگەڵ کەسەکانی کاردا کاردانەوە بۆ چواردەورەکە هەموویانی بێتاقەت کردبوو بێزار بوون ئەیان و مامۆستا ئەمە کەی تر ئەمە بێدەنگ نەبێ فڵان کەس دەبەسەی تر دەواز بێنە بیبڕەرەوە کاتی زانی ئەویش چییە کرد ئایپادەکەی پێچایەوە و کۆمەڵی جنێوەیە و توڕەیش بوو قسەی ناشرینیشی ئەکرد و لێها یعنی سەیری ئەم حاڵەتەکە هەم بۆ ئەویش ناخۆش هەم بۆ ئێمەش ناخۆش تەسەوڕ کە یەکێک لەو شتانە کچی تیا بوو لە گروپەکە کچەکە ترسای و ئێستا لەوە ترسم کە پاسکیلەکە بڕ ڕۆشتۆتە دەرێ بەم توڕەیە پاسکیلەکە لێ بخوڕێ خۆی وا بە شتێکا چونکە زۆر توڕە بوو کە چۆ دەرەوە یعنی ئەمانە هەمووی چی بوو هەمووی مەربوط بوو بەم بەم تۆزەوە بەم بەم حاڵەتێک کە ئەم ئەم دروستی کردووە کاردانەوەی درێژخایەن تەبعەن کاردانەوەی درێژخایەن هەموومان زانین ئەگەر ئەمە ئیتر شتێکە وەکو کاکەی وتی گۆڕانی تیا نییە گۆڕانی تیا نییە یعنی تەقەبولی گۆڕانیش ناکا هەر شتێکە هەموو ڕۆژ شەمەنەفەر و شەمەنەفەر و لێاتەوە و ئەڕات و تەواو. دەستکردن بە چارەسەرکردنی چۆن؟ باش ئێمە دانیشتین چی بکەین بۆ ئەم کوڕە؟ ئەم کوڕە خۆی بێتاقەت کردووە، کەسوکارەکەی بێزارن لە ماڵەوە لێی، ئەمانەی ئێرە هەمووی بێتاقەت کردووە و هیچ شتێکیش نییە، هەر شتێکی بەسیتە و ئەم. هاتین بەم کوڕەمان دانا، وەرە تۆ حەزت لە شەمەنەفەر و باسکردنی ئێمەش حەزمان لێیەتی. فایلێکمان folder ێکمان دروست کرد، هینێک پۆستەرێک پۆستەرێک بووی کە بۆ مەعلوم خوشیش بەکارمێنێت پیاشیان ئەومان بۆ دروست کرد. وەرە تۆ هەموو ڕۆژێکی پێنجشەممە، هەموو ڕۆژێکی پێنجشەممە لە سەعات 1ەوە بۆ 2 بۆت هەیە بۆت هەیە لەسەر شەمە نەفەر قسە بکەیت، کێش بانگەکەی بۆت بانگەکەی گروپەکە چەند کەس حەزی لە لەوانەیە بێت چەند کەس حەزی لێتی بانگەکەی تۆ دانیشە قسەیان بۆ بکە، بەڵام بە شەرتێک بەس پێنجشەممان بۆت هەیە لە سەعات 1ەوە تا 2، ڕۆژانی کە نا. ئەمە یەکەم. دووهەمیش کە یەیتە ناو گروپەکەوە بەیانیان بەیانی باشەکەی، ئەمە نقطەیشکە. دووهەمیش باسی باسی ئەو شتانە ناکەیت، چالاکیەکەی چالاکیەکەی لە ئیتر باسی شەمە نەفەر ناکەیت. متفقی متفقی ئا باشە. وامان لێکرد هەموو ڕۆژێکی پێنجشەممە بیمەرێکمان بۆ دانابوو، دووسێکمان لەناو دەژوورەوە دا ئەنیشتن یەک سەعات سەیری ئەویان کرد، باسی تاریخی شەمەنەفەر و گەنانی و بردنی و بە زەوقی خۆی قسەی لەسەر کرد. وەڵا کردی تەواو. ئیتر نە کەس تووڕە بوو پێی، نە کەس بێتاقەت بوو، ئەیشی لێ نابوو، خۆی مەشغوڵە بوو بە شتەکەی خۆی و تەواو. ئەم لیستە کە ئیسە من لێرە دامناوم هەمووانە زۆر گرنگە بۆ کول یەکێک لە ئێوە کە بزانن محەممەدتان هەیە، ئەنوەرتان هەیە، کێتان هەیە، ئەم شتە ئەکات. باشە کە ئەم تەسەڕوفە ئەکات زۆر ئەجوڵێت، مناڵەکەی کە پێی ناخۆشەم زۆر ئەجوڵێت، ئەمی هەر زۆر ئیزعاج کردووە. باشە مناڵەکە خۆشی یەکەم دانانیشێت، خۆشی هیلاکە، خۆشی لە بۆ چونکە لە کاتی نان خواردنەوە دانیشتن نان نەخوام نان ناخوا، ناتوانێت نانەکەشی بخوا، ناتوانێت ئاوکەشی بخواتەوە، یعنی ئەمەش تەسیر لەسەر و تەسیر لەسەر چواردەورەکەی کاردانەوەی درێژخایەن هەر بەردەوامە، نەگۆڕە تاو ڕاکە ڕاکەکە و فرقە فرقەکە و تەواو هیچ نییە. ئەجا تۆی کە وەکو کەسێک سەرپەرشتیەکەی چۆن ئەمە حەل دائەنیشیت، چ پرۆگرامێک دانێ، چی بکەین بۆ ئەوەی ئەم کوڕە ئەم کوڕە وەکو لە بدایەتیشا باسم کرد ئەم کوڕە دوور خەینەوە لەم ڕەفتارەی کە بیکەین بە ڕەفتارێکی شیاو. جا من ئێستا هینتان هێنێ ئەو لیستانەتان هێنێ ئەوە گەر دابەشی کەین هەر چوار چوارتان کێ حەزەکا بە یەکەوە بێ مشکیلە نییە. ئەتوانی بیکەی بە پێنج گروپی شەشی. پێنج گروپی شەشی. بەس حەزەکەم پێش ئەوە یەک شت، ئەو پێنج کەس و شەش کەسە هەر یەکەی لای خۆیەوە ڕەفتارێک دابنێت، لە بەینی خۆتانە دایبنێن چ ڕەفتارێک زۆر کاریگەرە و قسەی لەسەر بکەن، ئەم لای لیستەم بۆ پڕکەنەوە و دواییش مناقەشەیە گفتوگۆی لەسەر بکەن. دادە تەواو بوونیەوە یعنی قسەی لەسەر بکەین کێ یەکەمم لە ڕەفتارەکە بۆ نمونە ڕەفتاری یەکێک لە مناڵەکانمان هەیە لێدان و پیاکێشانی کەسانی بەرامبەر، بۆ نمونە کاتێک کە تۆ بەرنامەیەکی ترت هەیە لەگەڵ مناڵەکانی تر دێ پیات تاکێشێت، ئەم ئەم فرمانی ئەو ڕەفتارەی بۆ سەرنجی تۆ ڕاکێشە یان بۆ یاریکردن و چێژ وەرگرتن و دوورکەوتنەوە لە دەوروبەر ئەیەوێت لەو گروپەی کە بۆی دانراوە دوور کەوێتەوە، هەروەها کاردانەوەی لەسەر کەسەکە ئەبێتە هۆی ئەوەی کەسەکە هیلاک بکا و چێژ وەرگرتن خۆی چێژی لێ ئەبینێ، کاردانەوەی بۆ چواردەورەکەی ئەبێتە هۆی ئەوەی کەسانی چواردەوری بێزار بکات و سەرنجیان ڕابکێشێت و خۆی دوور بکەوێتەوە لە دەوروبەرەکەی. کاردانەوەی درێژخایەن لێ بێ بە خوێک و پەیوەست دەبێ پێوەی وەکو بەرنامەیەکی لێهاتوو ئەبێ دووبارەی بکاتەوە. هەروەها دەستکردن بە چارەسەرکردن، دانانی بەرنامەیەک بۆ پڕکردنەوەی بۆشاییەکان و دوورکەوتنەوە لەو ڕەفتارانە. بۆ نمونە ئەتوانین دیاریکردنی کات بەرنامەیەکی بۆ دانێ، حەزی لە چیە ئەو مناڵە، حەزی لە ئایپادە یاخود سەیرکردنی تەلەفیزۆن، کاتەکەی بۆ دیاری کەی و پیشانیشی بدەی. بۆ نمونە لە سەعات 10 بۆ 12 تۆ سەیری تەلەفیزۆنەکەی، ناتوانین لەو کاتە تێپەڕی بەرنامەکانیان سەیرکردنی تەلەفیزۆنەکە بەردەوام بێت. کێ پرسیاری هەیە لێی بە دڵتان؟ ئەوەیش بێزارکردنەکە جوانە. ئێوە سەرنجت ڕاکێشێ. ئەو بۆ ئەوەیش هەبێ. ئەوەیش هەبێ. کێی کە پیاکەشە بۆی سەرنجت ڕاکێشێ جیاد کاتەوە لە مناڵەکە. یانی لە نزیک بوونەوە لە مناڵەکانی. کێی کە قسەی هەیە لەسەری؟ یان بۆ نموونە لە زگەخواردن. کاردانەوە بۆ مناڵەکە خۆی ئازارەکەی لە کاتێکدا بۆ نموونە زۆر کاردەکێشێ بە شتێکە بۆ خۆشی ئازار بە خۆشی ئەگاتەوە و کاردانەوە لەسەر خۆشی، بەڵام بۆ چواردەورەکەی هەم پرۆگرامی ژوورەکەت لێ تێکەیە هەم تەرکیزی مناڵەکانی تر ئەبا لەسەر ئەو پرۆگرامەی کە تۆ لەو.